بیت و مۆتەکەی ئاسمانی ئێرە. ئایازانی ترسناکترین جەنگی ئەمریکا کە خەو لە چاوی فەرماندا ئێرانەکان دەزڕێنێت چییە؟ بیت و گرانباترین فڕۆکە لە مێژوودا نرخەکە ئێگاتە 2 میلیارد دلار. فڕۆکەیە کە ڕادارەکان نابین و وەک تێبەڕینی سێبەر وایە لە ئاسماندا. تواناکانی بێهاوتان ئەتوانێت با بێوەستان لە ئەمریکاوە بفرێت بۆ هەر خاڵێکی گیان و بشگەڕێتەوە. هەڵگرتنی 20 تەن بۆمبی ئەتۆمی و زیرە. تەکنۆلۆژیای سێلز واکە سیستمی بەرگری ئێران وەک S-300 تەنها وەک یاری مناڵان لە بەردەمیدا دەربکەن. لاگەری هەر جەنگێکە لەگەڵ ئێران ئەرکی سەرەکی بیت و تێکشکاندنی بنکەی ئەتۆمی قوڵ و ناوەندە استراتیژیەکانی ئەو وڵاتێ. بۆمبی مۆب هەڵەگرێت کە توانای 6 مەتر بەناو کۆنکرێتدا بڕواتە خوارەوە و دواتر بتەقێتەوە. ئایا بەڕاستی ئێران دەتوانێت بەرگری لا بەرامبەر ئەم جنۆکە ئاسمانیە بکە؟ ڕای خۆت لە کۆمێت بنووسە. فۆڵۆمان بکە بۆ ڤیدیۆی